لە بەردەوامی کار و چالاکیەکانی گروپی گیان دۆستی بۆ کاری مرۆیی کەوا گروپێکی خۆبەخشیە لە دەڤەری ڕاپەڕین و شاری قەڵازەدا کار دەکەین. بە پێویستمان زانی لە شەوانی مانگی پیرۆزی ڕەمەزاندا کۆمەڵە چالاکی بکەین، لەوانە چالاکی وەرزشی بوو، کردنەوەی خولێکی تێنس بوو بۆ یاریزانانی تێنس و کردنەوەی خولێکی تاوڵە بوو بۆ ئارزومەندان و یاریزانانی تاوڵە. خۆشبەختانە توانیمان لە ماوەی ئەم 22 ڕۆژەی مانگی پیرۆزی ڕەمەزاندا 48 یاریزان بەشداری خولەکە بکە. خۆشبەختانە خولەکان بە سەرکەوتووی بەڕێوە چوون و بەشداربووان توانیان لە کەشێکی خۆش و هێمن و چێژبەخشدا یارەکان ئەنجام درا.